سلاوی گرمی خو مو هاو کرام تن پیشکش بینرانی خوشویستی برنامه کوملو هل سوراوان پی خوشحالم که لبرنامه کی تلا برنامه کانی کوملو هل سوراوان حتم تولاتن من گرتنی سراسری لکردستان گلیک درسو ازمونی بنرخی بو خباتی داها توی خلکی کردستان بدوا و بوا هر بو بو نویا که جماوری خلکی کردستان لپیش و کریکاران در برینی نارضایتی و منگرتن برگای کی گنجاو و بدس هنانی مافکانی اندزانن چاوخشاندنیک بسر درس و ازمونکانی اما منگرتن من لبرنامه کمالو هل سوراوان بپیویش زانیو و بما بستا امرو میوانداری برز هاور جمالی بزرگپور اندامی کمیته ناوندی کومالین که چند پرسیاری آراستا که بو هیوایی که ایوی عزیزیش تا کتایی برنامه که لگل من بن هاور جمال بخیر بی بو برنامه کومالو هل سوراوان زور سپاس هاور فرید بو تو هروها سلام هی بو بینرانی عزیز و خوشویستی ام برنامه یا لخزمتانه سپاس دەکەم هاوڕێ جەمال هەر وەک ئەزانین دیارە سەرکەوتنی جەماوەری بوونی مانگرتنی 21 خەرمانان ئێمە بە مەفروزی ئەگرین و ناچینە سەر ئەو بەشەی بەڵام پرسیارەکەی من ئاوا دەست پێ ئەکرێت زەمینەهای کۆمەڵایەتی ئەم مانگرتنە و سەرکەوتنەکەی کامانە بوون تکایە بەڵێ ڕاستەکەی دەکرێت لە زۆر بواردا باسی ئەم مەسەلەیە بکەین بەڵام هەرچەند تۆ بە فەرزت کرد خراپ نییە جارێکی تر لە دێڕێکی شابوو و بیرخۆمانی بێنینەوە کە 21 خەرمانان ڕۆژێک کە خەڵکی کوردستان بە یەکپارچە و یەکدەنگ بە مانگرتنی گشتی چوون بە گژی دەسەڵاتی کۆماری ئیسلامی و سیاسەت و جینایەتەکانی کۆماری ئیسلامی لە کوردستان لە واقعدا لاپەڕێکی تریان بە مێژووی خەباتی خۆیان دژی دەسەڵاتی کۆماری ئیسلامی لە کوردستان زیاد کرد ئەم مانگرتنە هەروەها کە باسم کرد دەکرێت لە بواری جۆربەجۆرە باسی لێ بکرێت کە کراویشە و کەم تا کورد قسەی لەسەر کراوە بەڵام بە بڕوای من ئەگەر بمانێ گوتو کۆی کەینەوە لە دوو خاڵدا دەتوانێت بنەماکانی ئەم مەسەلەیە دەستنیشان بکەین بەڵام مانایەوە نیە هەر بۆ دوو خاڵە تەواو دەبێت دەتوانێت شتێکیش لەخۆ بگرێت بەڵام ئەم دوو خاڵە بریتین یەکێکیان ئەو جینایەتە دیاریکراوانە مشەخەسانە کە ئەم ماوەیە کۆماری ئیسلامی لە کوردستان بەڕێوە برد یەکێکیان ئیعدامی ئۆسێلاوە تێکۆشەرە بوو سەرەڕاوی کە خەڵکی کوردستان بە گشتی نەتەنیا خەڵکی کوردستان ئێران و لە دەرەوەی ئێرانیش نەهادە بەشەردۆستەکان و ئازادی خوازان و جەریاناتی جۆر بە جۆر دژایەتیان کرد لەگەڵ ئیعدامی ئەم سێلاوە بەڵام کۆماری ئیسلامی زۆر بێبەزەییانە دیارە بە مەبەستی دیاریکراو کە دواجاتر لە قسەکانمان ناچینە سەری دەستی دا بە ئیعدامی ئەم سێ تێکۆشەر و هەروەها مشەکبارانی هێزە ئۆپۆزیسیۆنەکانی دادەرەوەی سنوورەکان کرد خەڵکی کوردستان سەرەڕاوەی کە چەندین مانگ دژی ئیعدامی ئەم لاوانە بوون زۆر تووڕە بوون بەم مەسەلەیە و دیارە ئەم تووڕەیە خۆیان دەویست بە جۆرە دەری بخەن و نیشانی بدەن بە کۆماری ئیسلامی ئەم جینایەتانەی لەلایەن خەڵکی کوردستان و بێجواب نامێنێتەوە ئەمە یەکێک لە بە تۆری دیاریکراو یەکێک لە بنەماکانی بوو و لە توولی دەیزانین کە لەو ماوەی چەند ساڵی ڕابردوودا وە بە درێژایی ئۆمری کۆماری ئیسلامی خەڵکی کوردستان و هەروەها خەڵکی ئێرانیش لە هەر دەرفەتێک ئیستفادەیان کردووە بۆ ئەوەی کە بتوانن تجارەتی خۆیان لەگەڵ سیاسەت و کردەوەکانی جمهوری ئیسلامی دەببن بەڵام لەما ئەولاتر بە بڕوای من ئەم ئێمانگرتنە ڕاستە کردەوەیەکی مشەخەس بوو بە بۆنی کردەوەیەکی مشەخەس بوو و دیاریکراو بوو لە کوردستان و جینایەتەکانی کۆماری ئیسلامی و جوابدانەوەیەکی محکەم لەلایەن خەڵکی کوردستان و بەم جینایەتانە بەڵام لە عینی حاڵە ناتوانێت و نابێت لە ئەو وەزیەتی سیاسی کە ئێستا لە ئێراندا هەیە و ئێعترازات و ناڕەزایەتی کە ئێستا باڵی کێشاوە بەسەر کۆمەڵگای ئێراندا جیا بکرێتەوە و بە بڕوای من ئەمە بەشێکە بەشێکی دیاریکراو و بەشێکی مهمیشە لەو درێژەی ئەو ئێعترازات و ناڕەزایەتیانە کە ئەمڕۆکە لە سەراسەری ئێراندا بەڕێوە دەچێت ئێعترازات و ناڕەزایەتیە کە ئەگەرچی لە ماوەی ئۆمری جمهوری ئیسلامیە درێژەی بووە و ئیدامەی بووە بە شکڵی جۆر بە جۆر بەڵام لە واقعدا بە دوای دەیمانگی 96
واردی قۆناغێکی تازەتر بووە. ئەم بە ئێمە دەڵێ لەم قۆناغەتا بە ئێمە دەڵێ ئەوەڵەن دژایەتی لەگەڵ کۆماری ئیسلامی لە سیاسەتەکان و کردەوەکانی گواستراوەتەوە بۆ دژایەتی کردن لەگەڵ دەسەڵاتی کۆماری ئیسلامی. ئەمە نوکتێکی مهمە کە بە بڕوای من دەبێتەوە جی پێ بکەین. جگە لەما دژایەتی لەگەڵ کۆماری ئیسلامی گواستراوەتەوە بۆ لە باڵێکیەوە بۆ هەموو باڵەکانی کۆماری ئیسلامی و خەڵکی کوردستان و خەڵکی سەراسەری ئێران ئێستا لە بەڕێوەبچوونی ئێعترازات و ناڕزاتیەکانی خۆیان و بۆ کە ئەساسەن لەسەر مەسەلەی مەئیشەتە و لەسەر ژیانە کە جومهوری ئیسلامی زەوتی کردووە لە واقعدا تەلاش دەکەن بۆیان دەرکەوتووە کە بەدەستهێنانی ئەمانە مستوەگەرکردنی ئەم مافە سەرەتاییانە بە کۆماری ئیسلامیەوە ناکرێت. من نوکتەیەکی مهمە جاران ئەگەر ئەحزابی چەپ و ئۆپۆزیسیۆن ئەمەیان باس دەکرد، ئێستا لە ئاستی کۆمەلگاتا، یعنی کۆمەلگای ئێران بە پانایی کۆمەلگا واردی ئەم فازە بووە کە کۆماری ئیسلامی ئیتر جوابدانەوە تەنانەت بە مافە سەرەتاییەکانی ژیانی ئەوانیشی نییە و سەلاحیەتی ئەوەی نیە و دەسەڵاتی ئەوەی نیە و قودرەتی ئەوەی نیە بتوانەوە کارکە ژیانی لەوان زەوت کردووە. ئەمیش نوکتەیەکی تر. نوکتەیەکی تر کە دەڵێم واردی قۆناغێکی تازەتر بووە و یەکە لە واقعدا ئەم حەرەکەتانە کە ئێستا بە دوای دەیمانگی 1996 کە دەیبینین نەک هەمووی بەڵام بە دەرەجەیەکی زۆر شاهیدی ئەوەین کە ئەمە ئێعترازات و مبارزاتە سەراسەری دەبێتەوە. ئێوە چاولێکن هەر ئێستا کە ئێمە خەریکین پێکەوە قسە دەکەین لە موردا و خەریکین دەرس و ئەزموونەکانی مانگرتنی گشتی لە کوردستان تاوتوێ دەکەین، اعتسابێکی سەراسەری کامیۆندارەکان لە سەراسەری ئێران بەڕێوە، سەرراوەی کە ژمارەیەکی زۆریان دەگیراوە، سەرراوەی کە جمهوری ئیسلامی هەڕەشە دەکات، تەهدید دەکات، تەنانەت تەهدیدی ئیعدامیشی لێ کردوون. بەڵام ئەم اعتسابە هەروەها درێژەی هەیە و پشتیوانی بەرینی خەڵکیشی بۆ خۆ کۆ کردوەتەوە. ئەمەوێ بڵێم لەم دەورە تازەیەدا جمهوری ئیسلامی بە تەواوی وەکو دەسەڵاتێک چوەتە ژێر پرسیار، یەک تەواوی باڵەکانی کۆماری ئیسلامی بوونەتە ئامانجی خەڵکی شۆڕشگێر و مۆعترز لە سەراسەری ئێران و کوردستان، پێشگەلەوە حەرەکەتەکان تازە ئیتر لە بۆعدی ئەم شار و ئەو شار و ئەم کارگا و ئەو کارگا نەماوە. دەبینین کە بەرەبەرە خەریکە ئێعترازاتی سەراسەری دەگرێت. ئەم مانگرتنە گشتیەی لە کوردستانە بوو بە بڕوای من ڕاستەشتی ئەساسی تایبەتمەندیەکانی ئەساسی خودی خەڵکی کوردستان و کوردستانی پێوە دیار بوو، بەڵام لە عین حاڵشا ئەڵقەیەکە لەو حەرەکەتە سەراسەریە و لە ئەساسدا بەرم زمینە کۆمەڵایەتیە بریتی بێ لە بێزاری و ئێعترازی بەرینی خەڵک بە نسبەتی دەسەڵاتی کۆماری ئیسلامی بەڕێوە چوو. بە چەند فاکتۆری زۆر مهم ئیشارەتان کرد، لەوانە ئەو پەیوەندیە و ئەو ئێعترازی سەراسەریە و ئەو زەمینە سەراسەریە کە لە تەواوی ئێران بە دوای ئاخێزی 1980 یعنی سەرەڕای ئەوەی کە ساڵهای ئەم وەسئێتە مەوجودە و دەستگای سەرکوتی جمهوری ئیسلامی لە پانەوێستاوە، بەڵام ئەوەی کە سەراسەری بوونی ئەم وەسئێتە من پێم وایە ئیشارەیەکی ئێوە زۆر دروست و کاملتان بەوە کرد. بەڵام ئەو وەڵامەی کە ئێوە داتانەوە، ئایا سەرکەوتنی ئەم مانگرتنە لە پێشەوە حتمی بووە یا ئەبوای ئامادەسازی بۆ کریایەت؟ ئەگەر من گەرەکمانە دووبارە بچینەوە سەر مانگرتنەکە، تکایە؟ بەڵێ، بۆ جوابدانەوە بەم پرسیارە هاورە فەریدا، من هەر لە ئیدامەی قسەکانی پێشوومە دەمەوێت ئاماژە بە شتێکی تر کەم تا بێمەوە سەر پرسیارەکەتان. ئەویش ئەوەی کە باسی وەزئیەتی ئێعترازات بە گشتی زۆر بە کورتیش باسی پەرەسەندی ئێعترازات و ناڕەزایەتیەکان لە سەراسەری ئێرانم کرد، باسی ئەوم کرد واردی دەورێکی تازە بووین بە دوای ساڵی دەیمانگی 96. مشخەساتی ئەم دەورەیەم باس کرد و پێمان دەڵێ لەم دەورەیەدا ئەم ئێعترازات و مبارزاتە چۆن دەچنە پێشەوە و چ داهاتوویەک دەتوانێت چاوەڕوانیان بکات. دەمەوێت ئەوە بڵێم لە واقعدا ئێستا دەسەڵاتی کۆماری ئیسلامی، دەسەڵاتی سیاسی کۆماری ئیسلامی ئیتر چۆتە ژێر پرسیارەوە. یعنی یەکێکتر لە مشخەساتی
ئەم دەورەیە ئەوەیە کە ئێستا دەسەڵاتی کۆماری ئیسلامی بە گشتی چۆتە ژێر پرسیارەوە. ئەوە تەنیا ئەگە جاران تەنیا ئێمەمانان بوون دەمانگوت، ئێستا هەموو کەس باسی دەکەن، تەنانەت لە زۆر شوێن باسی دەکەن. هەر کەس بیەوێت تەسویرێک لە ئێران بدات ئەمڕۆ ئەم ئێعترازات و مبارزاتە و ئەوەی کە کۆماری ئیسلامی کەوتوتە بەر تەنگنا و بەر ئێعترازاتی خەڵک و ناڕزایەتی خەڵک و دۆرشتانە بەشێکی جیانەکراوە لە سیمای و لە تەسویرێکە کە ئەمڕۆ لە ئێران هەر کەس بیدات. دارە بە تەفسیری جۆربەجۆر و هەر کامێکیان لە زاویە جۆربەجۆر و بەپێی مەنفعەتی جۆربەجۆر و باسی دەکەن و ئینتزاراتی جۆربەجۆریشی لێدەڕوات. بەڵام بەرحاڵ یەک واقعیەتی هاشەڵ نەگرە، دەسەڵاتی کۆماری ئیسلامی چۆتە ژێر پرسیارەوە لە ئاستی کۆمەڵایەتیدا. ئەمە بە ئێمە دەڵێ ئێمە خەریکە، بە بڕوای من خەریکە وردە وردە بەرەو دەورەیەکی ئینقلابی نزیک دەبینەوە. بەڵام ئەم دەورە ئینقلابی خەریک دەڵم خەریکە نزیک دەبینەوە، بەڵام حتمی نییە ئەو جۆرە کە ئێمە دەمانەوێت بڕواتە پێشەوە و بەپێی نەقشە و پلانی ئێمە بچێتە پێشەوە، و یا تەنانەت حتمی نییە ئەو جۆرە کە ئێمە دەمانەوێت بە ئەنجام بگات. لە شرایطێکی ئاوادا ئوفۆقی جۆر بە جۆر دەکەونە تەقابل لەگەڵ یەکتر، و ئەمانە سەحنەی سیاسی جامعی ئیمڕۆی ئێران ڕقم لێدە. جا لەم جیرودارەدا، لەم کەشمەکێشە سیاسیەدا، ئەوەی کە هێزی هەیە دەیباتەوە مەعلومە، کەوابوو هیچ شتێک حتمی نییە لە واقعدا بۆ سەرراوەی کە وەزیەتەکە ئاوایە، دەسەڵاتی کۆماری ئیسلامی چوەتە ژێر، دەسەڵاتی سیاسەکەی چوەتە ژێر پرسیار، بەڵام هیچ شتێک حتمی نییە. ئەوەیە کە لێرە هێزی چەپ و هێزی شۆڕشگێر بۆ ئەوەی کە بتوانێت ئوفۆقی خۆی، بتوانێت سیاسەتەکانی خۆی، ئامات و ئامانجەکانی خۆی باتە پێشەوە، و ئەم وەزیەتە کە هاتۆتە پێشەوە بتوانێت بە ئاقارێکا بیباتە بەرەوە کە بە قازانجی خۆی بێت، دەبێت هێزی ببێت. تەنیا بە وشەی جوان هیچ شتێک جێبەجێ نابێت، دەبێت هێزە، دەبێت هێز لێرەدا بریتیە لە هێزی کۆمەڵایەتی، هێزی کۆمەڵایەتی لە ڕێکخراوبووندایە. دەمەوێت لێرەوە بێمە سەر پرسیارەکەی جەنابێت. لە واقعدا ئەم مانگرتنە ڕاستە لەسەر ئێعترازات و ناڕەزایەتی بەرینی جەماوەری خەڵک بوو. ڕاستە خەڵک ئامادە بوون، ڕاستە خەڵک تووڕە بوون بە نسبەتی و تووڕێشن بە نسبەتی دەسەڵاتی کۆماری ئیسلامیەوە، بەڵام پێی سازمان بڕێوە نەدەچوو و دەبوو ئامادەکاری بۆ کرابە. هەر ئەوەی کە چەند ڕۆژ دواخرە ئێعتسابەکە بۆ ئەوەی کە ئامادەکاری پێویستی بۆ بکرێت، هەڵسوڕاوانی سیاسی و فعالینی مەدەنی ئامادە بن بۆ ئەوەی کە بتوانن ئەم مانگرتنە بە شێوەیەکی پان و بەرین لە سەتحی کوردستاندا بانگەوازی بۆ بکەن و خەڵکی بۆ ئامادە بکەن و پشتیوانی و سەمپاتی بەشی هەرە زۆری خەڵکی لە شوێنە جۆربەجۆرەکاندا بۆ جەلب بکەن. ئەمە ئیحتیاجی بەکار بوو. بەغیرەز ئەمانە ڕاستە خەڵک تووڕە بوون بە شێوەیەکی جۆر بە جۆر ئێعتراز و ناڕەزاتی خۆیان دەردەبڕی، نانش ئەم جنایەتی کۆماری ئیسلامی هەروە بە ئاسانی تێپەڕوە بێت. بەڵام بەم شکلە پانوبەرینە، بەم شکلە یەکگرتوانەیە، و بەم شکلە کە دەنگی داوە نەتەنیا لە ئاستی کوردستانەوە و نەتەنیا ئەوەی کە جمهوری ئیسلامی بۆی دەرکەوت لەگەڵ چ خەڵکی گڕوبەڕوە و جنایەتەکانی لە کوردستانەوە بە ئاسانی تێپەڕ نابێت لە سەعاتی ئێراندا، و تەنانە لە سەتی ناوچەکەدا دەنگی داوە و ڕسوایی کۆماری ئیسلامی بە هەموو ئالەم گەیان و مەحکومبوونی جنایەتی کۆماری ئیسلامی بە هەموو ئالەم گەیان، کەوابوو ئیحتیاجی بە سازمان بوو. ئەمە ئەوە بڵم بڵێ ئەمە هەموو شتێک حتمی نەبوو، دەبوو کاری بۆ بکرێت، و ئەمە بە ئێمە دەڵێت لێرەوە وەصلی دەکەم بە قسەکانی پێشوم. دەمەوێت ئەوە بڵم کە ئەم حرەکەتە کۆمەڵایەتیانە بۆی کە بە ئەنجام بکات ئیحتیاجی بە هێز هەیە. هێزیش بریتیە لە ڕێکخراوبوون، کارێکە کە ئەم حرەکەتە نیشانی دا بە ئێمە دەتوانێت و تەمرینێک بوو بۆ ئەوەی کە خۆمان ئامادەکەین بۆ کارێکی گەورەتر لەم بابەتەنەوە. دیارە هاوڕە جەماڵەر، واکە ئێوش باستان کرد، دیارە کۆمەڵە یەکێک لە
اهدافي سرتاي كي هميشه دائم لا اكثريتي برنامج كاني ولا سياستي خويا اما زربا اشكرا تبليغ يكاد وكاريبو اكابو اويكا ريخراوبوني جماعوري يعني اما هرواكا يوش اشاره تام بكر مساله كي يكجار غرينغا ويكي كي تلوانيكا ايوا اشاره تام بكر ويكا لهمو لزور شوين دني داو يا ام مانغرتنا بتايبت يعني حتى ميديا بورجوازيه كان شي وادار كرت كان يعني نان تواني سكوت كان واخباره وهروها ان اكاسي اما انغرتنا بلا وانا كان يعني اما ببرواي من سركوتنيكي غوربو بويك حتى اواني شي وادار كر او نوع ميديا ورسانها كامش لخدمه بورجوازيه لخدمه الصلاه دار كان اواني شي وادار كر كايلبنن وبسركوتني ام اعتصاب بگورا پادا بگرن به هر حال اسی اما گپچینه سر بشی کی تل پرسیار کان امیش کا ام آماده سازیانه کا و ای و باستان کر و بو بسر کوتن گیشتنی ام مانگرتنا چو پیشو کمان بون لو اخدا ام آماده سازی بریتی بون لک به طور مشخصی ام مانگرتنا باسکین راستکی اما بلا فاصله دبو تحلیلی که روشن و واضح و عینی و واقعی من در وضعیت کمالگاه که ببید و بزن میزان آمادگی خلق با بدن هاتنوی ام یان او بانگواز ام یان او حرکت دبو حسنجین و اما کاری که اما هرچند ماوکی کرد بو بلام لماوکی زور کم دا هوریانی اما تماس یانگر لگال مجموعه که زور لها سوراوانی کاملا و غیری کاملا لشهر جور بجورکن همو خوشبختانه همو یک دنگ بون و دواجعتر توزی ورتر باسی نقشی اوانش دکین هین بون هاو دنگ بون لسروی که کمالگا تورن به هزارن به نسبت ام جنایت دیاری کروانه کماری اسلامی و آمدن بو اوی که اعتراض دیکی جدی برای او برن و نشانی بدن به کماری اسلامی جنایت کانی محکومه و ام جنایت هانه که لکردستان کردویتی نتوان او باسانی بسری داتی برد و ام جنایت هانه لسراسری کردستان لسراسری ایران و بگر اولاد ریش بتوان محکومی بکنو رسوایی کماری اسلامی جاری که تر لقاو بدن توابو مهمترین نکته او بتوانی ارزیابی که عینی و واقعی لمیزانی آمادگی بده تا دست او دجا دوای او سازمانکی مهم بو و بتوانی سازمانی بده در فاصله که زور کم بو بلان بدلیلی او زمین واقعی یعنی کبوی امکانی اوی که بتواند آسانتر بدات دستو ممکن بود بلان برحال احتیاجش به سازمان بود و لماوی که کرد تا مجموعه که زور برچاو لفعالینی سیاسی و مدنی لسراسری کردستان آماده بود کاریان کرد مندو بود مال بمال دوکان بدوکان گرک بگرک شقام بشقام پیامی مقاومت پیامی بگجداچونی کمار اسلامی پیامی محکوم کردنی جنایت کانی کماری اسلامی امیانگیان به هموش و دیش من اقبت لنتیجه ام من دوبونه دا و ام هولو تقلای حصوران و فعالین مدنی او حرکت گوریا سازمان دره و ببروای من به ام کارانه به ام مقدماته به ام سازمانه و به تلاش و من دوبونی فعالین سیاسی و مدنی لسراسری کردستان ببروای من ممکن با او نتیجه رو برنکشه کم براستی هاور جمال دیاره اگر ام باسی اویکا نقشو دوری کوملا و هل سوراوانی کوملا لم آماده سازیاب کین ایو به چه نکات اشاره کن بنظری من هل سوراوانی کوملا بشه بون لو مجموعه هل سوراوانا سیاسی و سیاسیانا هل سوراوانا کلس لسری کردستان دست بکار بود و بروای من کاری که باش لم دوره داکرا و تون جواجاتی شاید تو زقسی لسر بکن اوی که لیر دا نقاطی اشتراک کن برجستکران و بروای من حسو روانی کمالایش بشه بون لو حرکت عمومی و سراسریه نکته مهم که دمیر لیر تأکیدی لسر کم اوش اوی که ام حرکت نشانی دا که حسو روانی سیاسی و مدنی و هر و ها حسو روانی کمالا لگل کمالگای خویان جیانین
لەگەڵ ئێش و ئازارەکانیان هەن لەگەڵ ویست و داخوازەکانیشیان هەن لەگەڵ هەست و ئاواتەکانیشیانە هەن ئەمە نوکتێکی مهمە بە بڕوای من وەدە نەتیجە ئەرزیابیکی واقعیان لە مەسئلەکە بوو وەختارێکیان پرسیاریان لێکرات وتم هەمویان یەکدەنگبوون بۆ مەسئلەکە خەڵکی کوردستان ئامادەیە کە جوابێکی محکەم بە کۆماری ئیسلامی بداتەوە بنابراین بدور لە احساسات بدور لە تووڕەبوون ئەرزیابیکی واقعی ئەمە نوکتێکی مهم بوو کە هەڵسوڕاوانی کۆمەڵەتیاندا بە نەزەری من بەرجەستگی بوو و خۆی نیشاندا ئەم دۆرەیە دەتوانێت مەسەلەن لە نەتیجە ئەو تووڕەبوون و ئەو ئیحساساتە واقعیشە و بەرحەقیشە کە لە کۆمەڵگادا بوو فراخانی تر لە دەستوردا بێت بەڵام ئەوان بە نەزەری من بە وشیاریەوە بە دوورەندیشیەوە و بە ئەرزیابێکی واقعی کە لە مەوقعیتەکە بوویان هەرسانگانێکی دەقیقیان بوو و ئەویان پێشنیار کرد و ئەویان لە دەستوورادا ناوکە ئەحزابی سیاسیش گرتیانە دەستەوە و فراخانیان بۆدا بەهەرحاڵ دەمەوێت بڵێم کە ئەرزیابێکی واقعی لە کۆمەلگا یەکێک لەو خسلەتە بەرجەستانەیە کە بەدوور لە هەر شتێکی تر هەر ئیحساسات و تووڕەبوونێکی تر یەکێک لە ویژگیانەیە کە بەڕوای من کۆمەک دەکات بە مەسەلەکە تەبیعەتەن ئێمە ناتوانین بڵێم ئەوەی کە لە کوردستانە کرا هەمووی لە سەیتەرەی هەڵسوڕاوان و فعالینی کۆمەڵەدا بوو نەخێر بە بڕوای من خەڵکی تریش بوون خەڵکی تریش تێدا فعال بوون کۆمەڵەیش هەڵسوڕاوانی کۆمەڵەیش بەش بە حاڵی خۆیان بەشێک لەمە بوون و ئێمە دەتوانین بڵێن بەشێکی مهمیش بوون ئەڵبەتە بە تایبەت یەک نوکتەتان بەرچاو بخەم ئەویشەوەیکە وەختارێکیان چەند ڕۆژ پێشتری ئەگەر ئیشتبانەکەم هەفتەدە ڕۆژی پێشتری حرەکەتێکی گەورە لە مەریوانە کرا و بە پشتیوانی ئەو لە شارە جۆربەجۆرەکان بۆ تایبەت لە شاری سنە حرەکەتێکی زۆر گەورە کرا و ئەمە نیشانی داکە فعالینی ئێمە بەشی ئەوەڵەن بەشێکی مهم من لەم ئێعترازات و مبارەزاتە کە ڕۆژ بە ڕۆژ پەرە دەسێنێ ڕۆژ بە ڕۆژ شکلێکی تازەتر بەخۆ دەگرێت متەحەدتر دەبێت متشکلتر دەبێت بەڵام لە عینی حاڵیشدا ئەرزیابێکی واقعییان لە کۆمەڵگاکە هەیە و ئەتوانم بەم ئەرزیابیە واقعیە بە هەڵسانگانی واقعی بتوانن شعاری دروست سیاسەتی دروست و عەمەلی دروست لە دەستوری کاری خۆیان ئەدانن کە دوژمن نەتوانێت ئیستیفادەی لێ بکات بەش سپاس کا جەماڵ دیار هەروەکە ئیشارەتان کرد هەڵسوڕاوانی کۆمەڵە و فعالینی کۆمەڵە لە ناو دڵی ئەو خەڵکان و لەگەڵ کۆمەلگا پەیوەندیان هەیە و جیاواز نین لە کۆمەلگا بۆیە وەزئێتی واقعی کۆمەلگا لە یەک ئەدەنەوە و هەڵسەنگانەکەیان بەرئەساسی ئەو شناختەیە کە هەیە نەوکاریان کە دەوڵ لا ئەو خەڵکان دیارێ مەجارێکی تریش هەل لێرەوە لە بەرنامەی کۆمەڵە هەڵسوڕاوان لە بەرنامەکەی خۆیانەوە دەستخۆشیان لێکەین و ماندوو نەبوویان لێکەین بۆ ئەو دەرس و ئەزموونانەی کە جارێکی تر بە خەباتی جەماوەری لە کوردستان ئیزافەیان کرد ئێستا ئێمە گە بچینە سەر دەور و نەخشی هێزە چەپ و سوسیالیستەکان و هەروەها هەڵسوڕاوانی کوردستان ئەوان چ نەخشێکیان بوو هاوڕێ جەماڵ تمشا بکەن واقعیەتەکە ئەوەیە کە ئەمنۆ ئێعترازە کلەن جریانی چەپ کۆمونیزم لە کوردستاندا دیارە با پێشتر ئەوە بڵێم بە بڕوای من وەختێک قسە لەسەر چەپ و کۆمونیزم دەکەین لە کوردستانە قسە لەسەر شتەی شعارێک ناکەین قسە لەسەر یەک ئەمری واقع دەکەین لە کوردستانە چەپ و کۆمونیزم کوردستانە مەقبولیەتی هەیە قبول کراوە گوێ بۆ ڕاگرن و لە عین حاڵە ئێعتمادی خەڵکی جەلب کردووە مەبەستمەوە نیە خەڵکی کوردستان هەمووی کۆمونیستن نەقەی وانین بەڵام کۆمونیزم لە کوردستاندا جریانێکی قابلی قبولە جریانێکی قابلی ئێعتمادە سیاسەتەکانی بە ئەند وەردەگرن و ئێعتماد دەکەن بە سیاسەتەکانی ئەمیش لە نەتیجەی فعالیەتی جەریاناتی چەپ و کۆمونیزم بووە لە توولی 39 ساڵ فعالیەتی خۆیدا ئەمانە ڕەوشهای جۆربەجۆریان تاقی کردوتەوە و ڕەوشهای جۆربەجۆر لە سونەتی مبارەزاتیانە هەیە هەر لە سەرەتای دەستپێکردنی هێرشی کۆماری ئیسلامی بۆ سەر کوردستان هەتاکو ئەمڕۆ ئێعتساب و یان مانگرتن یەکێک لەو ڕەوشانەیە
کە ئەم جریاناتە بەناوی ئەم جریاناتەوە سەبت کراوە و بارها ئێمە تاقیمان کردوێتەوە. بەڵام تەنیا شکڵ نییە، ئەنوا و قسام شکڵی تریش هەیە، بەسە بە لێکدانەوەیە بە ئەرزیابیەکە ئەمە هەمانە لە کۆمەلگاوە میزانی ئامادەگی خەڵک دەتوانین ئەم شکلیە ئەو شکلی لە مبارزە لە دەستوری کاری خۆمانەدانین. بەڵام دەمەوێت ئەوە بڵم کە هەر ئەو کات کە مەسەلەکە مەطرح بوو بات وجب بۆ ئەو زمینە کۆمەڵایەتیە کە باسم کرد لە ئاستی ئێران، لە ئاستی کوردستان، بێزاری بە کۆماری ئیسلامی، تووڕەبوونی خەڵک، هەموو هاتنە ژێرپرسیاری دەسەڵاتی کۆماری ئیسلامی، باشە بۆ شکلێکی تر، شکلێکی بە قۆڵێک ڕادیکاڵتر لە دەستوری کارەدانانی و مەسەڵەن بۆ نوونە خەڵک نەڕژنە خیابانەکان و بۆتانە شکلێکی تر لە مبارز و ئێعتراز بە کۆماری ئیسلامی نیشان بدە. لێرەدا بە بڕوای من نکتەی مهم هەیە کە دەمەوێت تەوجی ئێوەی پێجلکەم، ئەوی شەوەی کە لێک دراوە حوکاتی ئەوەی کە سێ لاوی شۆڕشگەری لە کوردستان ئێدام کردو لە عین حاڵا پەلاماری بردەسەر ئەو دیوی سنوورەکان و مەقەڕی ئەحزابی ئۆپۆزسیۆنی موشکباران کرد، داواقێدا جمهوری ئیسلامی دەیویست خەڵکی کوردستان بکێشێنێتە ئەو مەیدانی مبارزە کە بۆ خۆی دیاری کردو. ینی دەیویست دەیزانی خەڵک تووڕەن، دەیزانی خەڵک مۆعتەرز دەبن، بەڵام دەیویست بە شکلێک ئەوان وادار بە واکونش بکات کە بۆ خۆی دەیەوێت بتوانین ئیستیفادەی لێ بکەن. بەڵام ئەمە خوێندرایەوە و بلافاسە بە وشیاریەوە ئەحزاب و فعالین ئێمە ئەمەیان خوێندەوە و متوەجه بوون کە نابێ بچنە ئەو مەیدانەوە کە جمهوری ئیسلامی دیاری دەکات. ڕاستە ئێستا خەڵک بەستری مبارز و ئێعتراز بە پانایی ئێراندایە، ڕاستە خەڵک بە تەواوی بێزارن لە دەسەڵاتی کۆماری ئیسلامی، ڕاستە بەم کردەوانە تووڕن، بەڵام لە هەمان کاتا نابێ مەیدان بدەن لە مەیدانێکا وارد بن کە کۆماری ئیسلامی دەیەوێت. بۆیە سەر لای هەموو ئەوانە بڕیاری مانگرتنیاندا، بڕیارێکی تریان نەدا. مەسەلەکەەوە نەبوو خەڵک ئامادەگییان نەبوو، مەسەلەکە ئەوە بوو کە نەدەبوو فرسەت بدەین بە کۆماری ئیسلامی بتوانێت بە تایبەت لە شرایطی ئێستادا، بە تایبەت لە شرایطی ئێستادا کۆماری ئیسلامی تەنیا ئەبزاری سەرکوتی بەدەستەوە ماوە، ئەبزاری فەریبی کارایی نییە، لە ئاستی برینی کۆمەڵایەتیە چوێتە ژێر پرسیار، تەنیا بەهێزی سەرکوت تەنیا دەوێ خۆی پارەدەدەنجە لە نەتیجەی لە فکری ئەوەدا بوو بە سەرکوتیکی بێ بەزەیانە لە خەڵکی کوردستان بتوانێت پاشەکشێ بە مبارزاتی ئەوان و هەروەها لەو تەریخەوە بە مبارزاتی خەڵک لە سەراسەری ئێران بکات. بۆیە ئەمە خوێندرایەوە و بە بڕوای من ژیرانە ئەحزابی چەپ و کۆمۆنیست لە کوردستاندا ژیرانە و دوورەندیشانە حرەکەتیان کرد و ئەم دەستەی کۆماری ئیسلامیان خوێندەوە، چون بۆ شەڕی کۆماری ئیسلامی لە ئەبعادی ملیۆنی، ئەمە زۆر زۆر مهمە هاوڕێ فەریدە، لە ئەبعادی ملیۆنیە چوونە شەڕی کۆماری ئیسلامی بێ ئەوەی کە بچنە مەیدانی کە جمهوری ئیسلامی دیاری کردبوو و بە بڕوای من ئەمە شکستێکی گەورەتر بوو بۆ کۆماری ئیسلامی. لاین حاڵە بە بڕوای من ئەمە ئەم حرەکەتە جارێکی تر بە ئێمەیوت چه بۆ فعالینی ئێمە دەتوانێت قابلی ئیتخاذ بێت و چه بۆ ئێمە ئەحزاب دەتوانێت قابلی ئیتخاذ بێت کە ئێستا لە حاڵی حازردا پێویستی شکل پێدان بە بەرەیەکی چەپ لە کوردستانە ئەمریکی چەندە مهمە و چەندە زەرورەتێکی سیاسی هەیە. ئەم مەسئلەیە کە مەطرح کراوە، باس کراوە و ئومیدوارم کە ئەم حرەکەتانە بەم بۆچوونەکە هاتووەتە پێشێ تەکانێکی زۆرتری پێبدات. مەسەلەی مهمیش ئەوەیە کە جارێکی تر وە بیرخومانی بینینەوەی کە بۆ ئێمە جەریاناتی چەپ و کۆمونیست لە کوردستاندا مهمە عیبارەتە لەوەی کە ئیشتراکاتمان زیادکەینەوە، ئیشتراکاتمان عمدە بکەینەوە. ئیختلافات ئەگەر هەیە کە هەیە ئەلبەتە ئەوانە لە شرایطی ئێستادا دەتوانێت بە شێوەیەکی تر هەل بێ و نابێ ببێتە باسی تەفرەقە و جیاوی و جیاوازی و ئەو جۆرەشتانە، بەتایبەت لەو شرایطە کە ئێستا ئێمە لە کوردستان هەین، لە مقابل ئەگەری زۆر جۆر بە جۆردا هەین، نەتەنیای کوردستان ئێران، لە مقابلی ئەنواع و قسەم ئەگەردایە، ئێست چەپ نابێ غافڵ بێت. ئەگەر بێت و غافڵ بێت ئەگەڕێمەوە بۆ سەر قسەکانی ئەوەڵم هاوڕێ فەریدە، کوتم دەبێت ئامادە سازی بۆ بکرێت. ئەگەر بێت و ئامادە، هیچ شتێک تەزمین نییە، هیچ شتێک بەدڵخوازی ئێمە ناچێتە بەرەوە. بۆ ممکنە زوو لەم جدالەدا، لەم جدالە سیاسیدا، لەم جدالی ئوفۆقی سیاسی لە کوردستان لە ئێران زۆر شتی تر ممکنە، ممکنە سەر ئێمەش بێ کڵاو بنێتەوە لەژێر دەست و پێیون ببیت. ئەگەر بێت و خۆمان نەکەوین و ئەگەر بێت و ئەم حرەکەتانە نەکەینە دەستمایەک بۆ ئیدامەی کار و فعالیتمان.
دیاره هر وکه باستان کر هاور جمال مسئله برای چپ و اویکا کومالا و کورخ رای حزب کمونیستی ایران همیشه یکی لو احزاب بو که هنگاوی هل گرته بو ام ضرورتی ام برای چپا و هولی داوا و تا استیش به نظری من و هر وکه ایوش باستان کر تا حدی که زور چو تا پیشو ام اتحادا ام ایک بو اویکا برای چپ لکردستان و لیرانا قوی تر بید احتیاجی بوا هیا بلام ایو اشارتان به یک مسئله تر کر شوی مبارزات شوی خبر لکردستان و بو چی ایم ام نو اشی خبات من حل بجار بو او سردم مشخصه دیارا یک دو هفته بلوا خباتی سرشقا مکان بو لمریوان و لسن و لشارکان تریج یعنی خلقی کردستان و آمادگیان بو بلام هر اوی که ایو خوتن زور بدروسی اشارتان پیکر و گوشو کنا لحاشی و زور شد زور کس نظریان او بو که بوچی او زور کجدار و مریض ام حرکت چوتا پیش و بوچی خلق نارجه نخیابانه کن بو احزابی اپوزیسیون و سوسیالیست و چپ او راه نموده نادن که خلق برج نسر خیابانه کن بلام او تشخیص دروسته لو مقطع مشخصه ببروای من او دسکو تبو و او جواب با جمهوری اسلامی که استا لم سردما بو اوی که یعنی او میدانه خالی نکریت و بوشه و توانی جوای خوی باتو اگر ایما استبچی نصر و کو آخرین پرسیار دسکو تکانی امان گرتنا بوداهاتوی خباتی کرکاری و جماوری لکردستان اگر ایو بتوانن اشاره بوانه بکن و کو ضرورت کامانن من لطولی قصو باسکان ما سعیم کرد که هوا جارو بارش باسی او بکم که دست کوتکانی چی بوا و زو اشهرم به موارده کل لما بتوا اوانه هموی بجیب به قوتی خوی باقی او یا دزانم لن برنامه او لبرنامه کانی تری تلویزیونی که مالا دا هاوریانم باسی جوانی بیتری مسئله که هم کدو هموی با هموی معتبرن و هموی جای خوی دی که توجوی پی بکرد من وانا تكرار ناكم فقط ما تأكيد لسر يك نكتي تربكم أي شوي كا بعض جارك إما مثلا بو خوم عم بيمان خوش مثلا اشتك عوا ببيت نتيجة بيمان ويا كا أو جورك إما دمان وي ببيت ويا أو جورك إما دمان وي ويا بصورتي كا ممكن ويستي إيميج لقال واقعية كان زوجة يك نقلتوا و نتواند هر اشکل به و اشکل و جوره به و اما بیش ایلی دکین و یا اما ارزیه بی دکین ما بستم لو قصد چه بود ما بستم اوه که ام دست کوده که من استباسی دکم خارج لیراده اما یعنی بپی خوشبونی اما نیه اما پیمان خوشه نخیب اما پیمان خوش بید یا پیمان نخوش بید ام حرکتا اعتماد به نفسی لنیو خلکی کردستان دا و هر وها همو او کسانی کتینوی آزادی و رزگاری و چوزانم او جورشتانن ببروه من اعتماد به نفسی لنیو اندی زیاد کرد او نیه کماری اسلامی و همو جنایت دکا بلان بمیلیون خلک تیان نه بنابراین دکرید اعتراض برانبر به کماری اسلامی پرابستانه اولا خودی دسالات کمر اسلامی دیتا جه پرسید تو تمشاکن چل سالا لم ملاتا خریکا کشتو بردکا دگری دکوجید انما اقسام سیاست دبات پیشوا بلام لیک دو روشده لیک روشده به میلیون خلق لما علکانی خویندانی چون کتان تو هاو دسالات اکید اما ممکنه هر او روژه فورا نبوه به حرکتی که بروخانی کماری اسلامی بلام اما لواقع دا تیشه لغیشی کماری اسلامی داده اخی ساده نیه لولاتی که کدو او همو ادعای دکی به میلیون ها خلق پید بلن نه اما و نشانشی بدن ام مسئله کوابو به درجه لعین حالشه اعتماد به نفسی لنو جماوری خلقه برده سر تمشاکن کو مال درست کردنه گوه مالک به شویک درست نکره خش به قول دانیل رفق کم کتی خش لسر خش دادن ما بر روی من اما خش دید خش دید که محکمیش بود و یکی لپای قوی کانی بود که بتوانه او مالا لده هاتو ده درست بود و تم خارج لإراده ایما یکی اگل مهمترین دست که تکانی ها بود که اعتماد به نفسی لنیو خلقی کردستان ده برده سره و تأثیریشی لسر دورو بری خوشی دانه اما وعدت وانات بنماي كاريكي قولتر ببه
سبحينه تو دتواني بالاساسي اما بم اعتماد بنفسه كخلقي كردستان بيدايا كردو برابر بدا صلاتي كوماري اسلامي وامن قائم متنا بكوماري اسلامي دتوان هنگاوي كي كورتر بن و اويك ايما دالين واري قوراغي كي تازه تربوين ده خبات و اعتراض جي ده صلاتي سياسي كوماري اسلامي او من بيدالك هموي امانه بنما لسر ام بنما واقعياتنا وروج بروج الحالي برسندن ده بويا سر لا يهمو دسكوتا كاني تركبويتي ام دسكوتيش ببرواي من مهمة واما بإيمة دلعي وكو حزبكان وكو فعاليني سياسي كا ام دبي خوش من بيو بيت براديكال ماي نهيالين كوماري اسلامي لباري بري بوجود افكاري نادرست و غلط اجازه ندین که بوچونه کانیتر به هر نوعی که او ببین خبرات و اعتراضات لناو برن و بلاریده برن اما نکته که مهم چه بو ایم احزاب چه بو فعالین بتوانین هوش من پیو بید و باری بیرین و باری بیرین بتوانین بیکن با حرکتی که قایم و گوره که نهایتاً او جوره بپی او ملزومات و احمد اساسی که بویده کن شرش من پی کرد با جهت بشت پیشو که ایم دمانه بید اویش رزگاری علم جیان تالو نخوشا و بدی هنانی جیانی که پر لشادی و خوشی که ممکنه عملیه هر امرو لعیران داشتی و ممکنه عملیه براستی هیچ دلیل اگنیه جگلوی که در صلات کوتو در دستی جماعتک تاقبک چینک که او واقعیت اینکار ناپذیرانن لبشی هر زوری او خلکه محروم کرده کوابو ببروی من دبی حوش من پیو بید خو من ریب کهیم خو من بحیث بکیم و لعین حالاتی بکوشین که بر به هر نوع بوچونی نالبال ببرین که بتوانه ام حرکتا که دستی پیکرا و خریک ورده ورده برده بلا رده برد سپاس دکم وقت من زور نماوه چند دقیقه بلام هرچند منتون پرسیاره کن تاو بو بلام لیره پرسیاره که تر دیتا پیشو هرچند او اشاریشتان پی کر ولی ام منگردنا سراسری لکردوستان ام منگرد گشتی لکردوستان تأثیراتی لسر باقی شارکانی ایران و او پیوندی سراسری او چون تعریف کن زور کتا 3 دقیقه من ما فقط کایا حقيقه بايف شل بلم هاور فريده ام مساله وتم الاول اكستنج ما باش كي جانا كراويه لو حداره تايبت مندي خو هي لكردستان من منكري اولين هل او تايبت مندي كدي بوي كي مثلا تو دبيني شاهد حركتي ولا سراسري ايران ده هشتا ظرفيتي نبي هشتا امكاني نبي او به ایم دلایل کردستانه هند تایبت مندی هن که ما دبیت هوجب و تایبت مندی هن بکن لکردستانه اویش عبارت لوی که کردستان کاملگاهی سیاسیه کاملگاهی حزبیه نه با معنی همی حزبین بلان با حال متأثرن لسیاستی ام حزبیان او حزب کاملگاهی که 40 ساله چود سنگری مقاومت و بربرکان الگرد صلاتی کماری اسلامی زور ایشو آزاری دیوه همی امانه به ایم دلایل که ویستی که دیاری کراو هیا لکردستان به عنوان رفع استم ملی و دیاری کردی ما فی چارنوس که ویستی که روا عادلانه و خلقی کرد بو بده سینانی خباتیان کرد و خبات دکن امانه هموی و تایبت بندکانی کردستان بلان به هموی امانه و ام حرکتا نتوانی لعاستی ایران دا ولو حرکتا سراسری هنه جایی بکنو ببروای من ام حركتا او اعتماد بنفسك باسم كلني وخلك بوجودي هنا بدرجه كي زور اتواند لسطحي سراسريش دنگ بداتوا ودنگش بداتوا راستك وخوشبختانا بشي كي زور لفعالين سياسي ولجريانات سياسي پشرو راديكال پشتوانيان كدو لم حركتان ايمدا بلان بدا خوا بخوي او ظرفيتا اشنا آماده نبوده، اما نیتوانی فوراً رنگی سراسری بخو بردی تو شهر و شهرچکانی ایران لبشی هر زوریان اعتصاب و منگرتن بکرد. بلان برحال نتواند ام نوتنا با کماری اسلامی و ام جواب ردانه با کماری اسلامی و ام برد نجیر پرسیاری در صلاتی کماری اسلامی لکردستانه
تأثيري لسر خبات ومبارزاتي خلق سراسري إيران ده نبي ببروامن حتما بيقومان تأثيري هي وأويش ده رنگ دانه وعن هرچن جستو وريخته لم لولو لا كم يازور دي بينين و لا عمل كردكي وإن كاسكي دي بينينو تاريد هاور جمالي بزرگپور لبرنامه کوملو هل سوراوان و هر وها سپاسی ایوی عزیزه کم کتا استا بینر و بیسری برنامه کوملو هل سوراوان بون لتلویزیونی کوملا بو هیوایی که تا برنامه کیتر و چاو پیکوتنوی کیتر شادو سرحال بجین.